31 ساڵ بەسەر ڕاپەڕینی خەڵکی کەرکووک تێپەڕ دەبێت. دوا شاری هەرێمی کوردستان بوو کە ئازاد کرا. حزبی بەعس لێرە چەندین تاوانی لە دژی خەڵکی شارەکە ئەنجام داوە کە هێشتا لە یادەوەری بەشێکی زۆری خەڵکی ماوەتەوە. هەر چاوم لەو ڕێگایە. 31 ساڵە مام کەریم چاوەڕێیە کە بە تەرمی باوک و براکەی شاد بێتەوە، بەڵام هێشتا هەر لە چاوەڕوانیدایە. لە نهۆمی شەشەمی باڵەخانەی ئەم نەخۆشخانەیە لە ساڵی 1991 بەعسیەکان ژمارەیەک پێشمەرگە بە برینداری دەکەنە خوارەوە و شەهید دەبن. باوک و برایەکی لەو کەسانە بوون. ئەو عانەی کە گەشتمە ئێرە هاتم بۆ جەنازەکان گەڕام ئەمنی جەنازە لێ بوو وەسف ناکرێ بڵێم ئەوە ئاوا هین بوو بێ گەلێ زۆری لێ بوو یعنی خۆم خەریک بوو شێت بم باوەڕم پێ بکە لەوانەیە هەفتەیە هەر خەویشم لێ نەکەوت ئەونە سەر جەنازەم هەڵدا ئەونە سەر ئەم دیو دیم کرد و بۆن جەنازە و ئیتر هەر لەوەیان نەبوو بە ڕاستیەکەی ئیتر بەڵگە و شتم دەست نەکەوت و بەڵێ براگەم پێشمەرگەی پارتی بوو لەگەڵ باوکما بوو باوکم لە 65ەوە پەیوەندی هەبووە ئیتر لەگەڵ براکەمە براگەم بریندار بوو ئیتر کە بریندار بوو هێنانە ئەم خەستەخانەیە عملیاتیان بۆ کردبوو کە عملیاتیان بۆ کرد عملیاتەکەی ناجح بوو پێتر بەتەما بوو ئەو کوڕی خاڵم بێ بیباتەوە ئیتر وتی خاڵە تازە عملیات کراوم مەم بەرەوە خاڵە عملیاتەکەمە بچڕێتەوە خۆزگا برا ئەو ڕۆژە هەر بیێنایەتەوە لە بەردەست خۆمانە بمردایە ئەو هەیە بەسەر ناتای بەسگم بەسگم نەستایە تخوا ڕۆرە هێشتا سێ کچی هەیە کوڕێکی هەیە باوکە ڕۆلە کچەکانی ئازاد بەخوا گەلێ خەفەتم زۆرە ڕۆڵە هەی بە قوربانم چی بکەم دەسەڵاتم هەیە وەڵی تو کوڕەکە و پیاوەکەم بۆ یەکەوە ڕۆیشتونەوە هەردووکیان بەخوا سێ کچشم بەیەکەوە مردووە بێ لە مناڵە مە حەوتە هەشتە نازان خۆ کوڕم زۆر بوو بە قوربانێ بم خوارە قلەی بۆ مێشتەوە خوا لێ بەزیابی چانی و قلەشمەیە ڕۆڵە هەی بە قوربانت بم ڕۆڵە چی بکەم دەسەڵاتم نییە. لە ساڵی 1991 خەڵکی کەرکووک ڕاپەڕینیان لە دژی حزبی بەعس ئەنجامدا. بۆ ماوەی چەند ڕۆژێک شارەکە لە دەستی پێشمەرگە بوو. بەڵام دواتر بەعس گەڕایەوە و بە سەدان هاوڵاتی و پێشمەرگەی شەهید کرد. خەڵک شارەکەیان بەجێهێشت و ئاوارە بوون. مەهدی شەفیق فۆتۆگرافەرە و خەڵکی کەرکووکە، بە دەیان وێنەی کۆڕەوەکە و ئاوارەبوونی خەڵکی ئەرشیف کردووە. کاک مەهدی کۆمەڵێک وێنە لە ئەرشیفی تۆیا هەیە احتفاظت پێوە کردووە. ئەم وێنانە مێژوەکەی گەڕێتەوە بۆ کۆڕەوەکە دیارە ساڵی 91 وێنەکان یعنی هەندێکی دەلالەت و مانای زۆر گەورەی هەڵگرتووە ئەگە بکرێت یعنی بۆ نمونە ئەم وێنانە چین چۆن بووە ئەوەی کە تۆ با بڵێن search ت لەسەر کردووە یان ناوی فۆتۆگرافەرەکەت زانیوە ئەم وێنانەت دەست کەوتووە چۆن دەست کەوتووە؟ چیرۆکی ئەم وێنانە ئەو خەڵکەی کەوا لەو دەشتەیە ئەویان لەبەر ئاگردانە ئاگریانە کرد لەبەرەوەی سەرماکەی ئەو ساڵە وەک پێشتر بۆتم باس کرد زۆر سارد بوو ئەمەیان کۆپتەرێکی یوئێنە کەوا بارهەڵگر ئەمە خواردەمەنی بۆ خەڵکەکە داگرێ خەڵکەکەش لە برساوە وێنەکە خۆی ئەدوێت کە چەند برسی ئەو خەڵکە بەوەی چەند ڕۆژ لە ناو شاخ و داخ و لە ناو سەرما و بەفرەیە نانی نەخواردووە ئەوەش مناڵێکی ترە لە ناو قوڕەیە کە کۆمەڵێ نانی تیری وەرگروە نانی هەورامیە ئەوە لە وڵاتی ئێرانەوە بۆمان هاتووە ئێمە بێ هەموو کاتێ سپاسی کوردانی ڕۆژهەڵات بکەین بەڕاستی هاوکاری ئێمەیان کرد ئێمەیان ژیانەوە جارێکی تر ئەو وێنێش. هەروا یاتاغ و جل و بەرگ و شیوان هێناوە بۆ خەڵک هاوکاریە. ئەو وێنەیان سنووری تورکیایە سەربازێکی تورکی دەرەکەوێت کەوا سنوورێکیان دانا نیانێش خەڵک بێتە پێشەوە بەرەو وڵاتەکەیان بچن خەڵکەکەش بێ نان و بێ ئاو بە برسێتی فۆتۆگرافێکی جیهانی گەورە یانیس بەهراکیس فەڕەنسیە بە ئەسڵ لەگەڵ تیمێکی گەورە هاتنە کوردستان و ئەم وێنانیان نەقل کرد دوای ئەوە لە ئومە متحیدەوە کەەوە ئەمر کرا بە تورکیا سنووریان بۆ بکەنەوە خواردن بگەێنن بەو میلەتە وێنەگرێکی زۆر گەورەی جیهانی برۆنۆ بارکی ئەو وێنەگرە بەڕاستی جهودێکی گەورەی دا لەگەڵ کوردا لێ خەڵکی تورک یۆنانە خۆی هاتە تورکیا لە تورکیاوە پەڕیەوە بەرەو چیاکانی کوردستان ئەم هەواڵانەی گەیان بە یوئێن بەڕاستی بە جیهان گەیان لەگەڵ بڵاو بۆەوە قەراری 688یان بۆ کورددانا خەتی 36 کە فڕۆکەی عێراق ناتوانێت بفڕێ بەسەر عێراقا بەسەر کوردستانە زوڵم لەو میلەتە بکە و ئەو قەرارەی کە دەرکرا 688 لە پێنجی مانگ بوو، پێنجی چوار بوو، کەوا ئیقلیمێک سنوورێک بۆ کورد دروست کەن، جارێکی تر ئەو زوڵمە نەکرێت، لەبەرئەوەی ئەم ڕاکردنە زۆر گەورە بوو، سێ ملیۆن بۆ سێ ملیۆن و نیو کەس دەربەدەری چیاکان بوو. ئەو وێنەیە کابرا کۆمەڵێ سەمون بە باوشێتی ئەوە لەبان لۆرێکەوە بەرەوە بۆتە بان پشتی خەڵکە گەر جوان تەماشای بکەی اینجا ئەوەی پێ خۆشە لە کاتی کەوتنا کە خەڵک بکەوێت لە شوێنێکی بەرزەوە پێکەنینێ بزێ لێ بەلێ وایسا ئەو کابرا هەر بە هەمان شێوە سەمونەکانی هەمووی نیوەی لە دەستیشی بچراوە لیان کرۆتەوە هەمووی نیو سەمونیشە بە دەستێتی بەسزمانە سپاستانەکەم دەستچاوتان خۆش من سپاسی ئێوەکەم بەڕاستی هیوادارم هەموو ساڵێک ئەم یادە بکەینەوە نەوەکانی دوا ڕۆژمان کە ئیمڕۆ دێنە سەر زەوی لە دوای ئێمە بزانن باو باپیریان چیان بەسەر هاتووە چی نەهامەتێکمان بینیوە ئێمە بۆی ڕێزی ئەم ڕۆژە بگرن هەمومان بتوانین خزمەتی وڵاتەکەمان بکەین بتوانین وڵاتێکی بچکۆلش بێ بۆ خۆمان دروستی کەین ئەوە کەوێتە سەر جهودی ئێمە کەس با لە وڵاتی خۆی بێزار نەبێ ئەوەی خاکی نەبێ دین و ئیمانیشی نییە من وا ئەزانم. شایەتحاڵ و ئەوانەی کە لە ڕووداوەکانی ساڵی 1991 بوون، بەشداری ڕاپەڕینیان دەکرد، ئێستا بەشێکیان تەنها لە دوورەوە تەماشای کەرکووک دەکەن، چونکە وەکو خۆیان دەڵێن، شارەکە لە بارودۆخێکی نائاساییدایە و ناتوانن لەو دۆخەدا بژێن. لە 20 ی سێی 1991 کورد توانی بە یەکگرتوویی خۆی، بە یەکڕیزی هەموو لایەنەکان، توانی کەرکووک ڕزگار کا لە دەستی ڕژێمی بەعسی فاشی، بەڵام ئێمە ئەبێ بچینە پێش پێش بیستی مانگ. ئێمە نۆزدەی مانگ لێرە لە پردێ کۆبوونەوەیەکمان کرد، بەڕێز کاک مەسعود و کاک کۆسرەت و نوێنەری حزبی شیوعی و نوێنەری پاسۆک و هەموویان هاتن سۆسیالست و کۆبوونەوەیەک کرا لێرەوە بڕیار درا هێزێکی پێشمەرگە بنێرێتە ناو شار ئەوە بوو لە هەموو لایەنەکان تقریبا 450 پێشمەرگە نارایە ناو کەرکک چکە کەرکک کەرکک ڕاپەڕین تیا نەکرا پێشمەرگە ڕزگاری کرد لەگە جەماوەری خەڵکی کەرکک کە لە دەرەوەی کەرکک هاتن مەسن ئۆردوگاکانی بنەسڵاوە و دارەت و ئەو تۆپزاوە و کە هەموو ئۆردوگاکان خەڵکی کەرکوکی زۆر لێ بوو ئەو خەڵکی کە لە کەرکوک مابووەوە حکومەت دەستبەسەری کردبوو ئەوەی گەنج بوو هەمووی دەستبەسەر کردبوو هەمووی لە وەزعێکی زۆر خراپا بوو ئێمە دوو ڕۆژ پێشتر هێزێکمان نارد نەتوانرا بچێتە ناو کەرکوک بەڵام شەوی 19 لەسەر 20 هێزێکمان نارد 450 کەسی چوونە ناو کەرکوکەوە لە ناو کەرکوک شەڕیان کرد منەزەمەکانیان گرت کۆمەڵی شەهیدیان دا دەورێ زۆر باڵایان هەبوو بەڵام هەتا درەنگ دەرچوو هەتا دەمەوە مەغریب دەچوو وەزعیان شڕە بوو حکومەت زەختی لیانە کرد ئێمەش لێرەوە لە کانی دۆمەڵان و لە کەلسێکانیان و لە سێ چوار قۆڵەوە هێرشمان برد بۆ هەم بۆ ڕزگارکردنی کەرکک هەم بۆ پشتیوانی ئەو هێزەی ناو شاری کەرکووکە ترێن بەش بە حاڵی خۆمان من کەوتمە سەر کەلی سێکانیان و بەرەو سەیتەرەکە لەوێ 34 دەبابە ڕوو. لە خەڵک و جەماوەرەکە ڕاوەستا بوون تەقەیانە کرد ئەو سێ چوار دەبابەیەمان شکاند ڕۆی ڕای کرد گەیشتنە نزیک سەیتەرەکە تەیارە هات کۆپتەر هات لێمانی دا زۆر سێ چوار سیارەی لەسەر جادەکە سووتان و هەندێ کەسوکارمان شەهید بوون، هەندێک خەڵکی جەماوەری کەرکوک شەهید بوون لەوێ، لە قەبرسانەکەی ڕەحیماوە هەندێک پێشمەرگەی شەهید بوون، هاوڕێ و هەڤاڵی خۆمان بوون. ئیتر ئەوە بوو مەغریب هێزەکەی حکومەتمان شکان، ئەوان کۆمەڵێ دەبابە هاتبوو دەوریانی گرتبوو لە لە دەوری ڕەحیماوە، دەور 40 دەبابە هاتبوو دەوری لیان گرتبوو کە زەخت لەو پێشمەرگانەی ناو شار کا و زەخت لە خەڵکەکە کا. ئێستا پێویست نییە بە ڕای تۆ بەرە ئەو بەرە کورسانەی کە هەبوو لە نەوتێک ئێستاش بەرەیەکی یەکگرتووی کوردی هەبێ هیچ لانی کەم بۆی پارێزگارێکی کورد بۆ کەرکک دابنرێت بۆی دۆخی کەرکک لەو دۆخەیە ڕزگار بکرێت کە ئێستا تایەتی یعنی ئێستا لەم واقعە پێویست نییە؟ زۆر زۆر زەروریە هەر زۆر زەروریە ئیستا لەم کاتەیا یەکگرتنێک دروست بێ بەرەیەک دروست کەن بەس بۆ ڕزگارکردنی کەرکوک و ناوچە دابڕاوەکان. ئیستا ئێمە ڕاستە هەرێمی کوردستانمان هەیە، هەرێمەکەمان تا حدێک بەرقەرارە، بەڵام بە بێ کەرکوک و بە بێ دڵ و قودسی کوردستان وەک سەرکردەکانمان وتویانە هەرێمەکەمان کامڵ نابێ، تەواو نابێ. پێویستمان بە یەکگرتنە، بە یەکڕیزییە، بە بۆی بتوانین شتێک بکەین بۆ کەرکوک و ناوچە دابڕاوەکان. ئەی وەزعی کەرکوک ئێستا چۆن ئەبینی؟ وەڵایی وەزعی کەرکوک لەو پەڕی خراپیایە، ئەو خەڵکەی کەوا لە کەرکوکن باسی زروفی خۆیان ئەکەن، کەرکوک کورد کورد لە حکومەتان نییە، کورد دەسەڵاتی نییە، کورد توانای نییە، کورد موەزەفێکی بۆ دانامەزرێ، ئیتر بڵێم چی کەرکوک ئەوە وەزعێتی وا. دۆخی شارەکە ئێستا بە دڵی کورد نییە، دانیشتوانەکەی گلەییان هەیە و ژیان ئاسایی نییە، ئایا ئەو دۆخەی کە ئێستا لە کەرکووک هەیە چۆن چارەسەر دەبێت و پێویستی بە چییە؟ سپاست دەکەم بەو دەرفەتە. دەمەوێت بپرسم دوای 31 ساڵ کە ڕاپەڕین کراوە، ئێستا دۆخی کەرکووک چۆنە؟ بەداخەوە دۆخی کەرکووک دۆخێکی باش نییە. دۆخێکە کە پێش 31 ساڵی 31 ساڵی پێشوومان بیرەخاتەوە کە لەم شارە تەعریب و دەرکردن و تەبعیس هەبوو، ئیستا بە شێوازێکی ترە. بە دڵنیاییشەوە ئەو کاتەی کە ئەو هەموو زوڵم و زۆرەیش هەبوو، خەڵک لێرە بەرگری لە شناسنامە و مانەوەی خۆی دەکرد لە کەرکووک. بە دڵنیایەوە ئێستایش هەر ئەو ڕۆحی بەرگرییە لە ناخی تاکی کەرکوکی ماوە لێرە. لەسەر پرسی ناسنامەی کوردستانیەتی کەرکوک ئێستا دەبینی یانی واقعێک دروست بووە کە تەعریب تا دێت یانی لە کەرکوک زیاد دەکا و بە جۆرە لە جۆرەکان زەوی کورد داگیرەکرێ پرسی ناسنامەکەی تا ڕادەیەک کاڵەکرێتەوە ئەمە مەترسی نییە و دەبێت کورد چی بکات لە واقعی ئێستایا؟ بە دڵنیایەوە ئەمە واقعی شارەکە بووە لە دامەزراندنی حکوومەتی عێراقیەوە بەس وەکو گوتم خەڵکی ئەم شارە بەرگری کردووە بەرگری شەکات چارەسەر ئەوەیە بۆ ئیستقراری حکوومەتی عێراقیش چارەسەری ئەم شارە بکات. چونکە تا چارەسەری ئەم شارە کێشەی ئەم شارە پرسی ئەم شارە نەکرێ عێراقیش ئیستقرار وەرناگرێ زیاتر کێشەکان لە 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 بەغداوەیە هیوادارین ئەم جارەکە حکومەتی عێراقی دامەزرا بتوانرێت لە بەغدا فشار دروست بکرێ ئەو وەزیرانەی کە لەوێ بن ئەو ئەندام پەرلەمانانەی کە خەڵکی کەرکوکن ئەمانە بتوانن مادەی 140 بەرە پێ بدەن و بتوانن ئەو مادەیە ئەو قۆناغانەی کە جێبەجێ نەکراوە جێبەجێ بکرێت. باشە بەعام پەیامت چییە؟ قسەت چییە؟ بە تایبەت کە ئێستا دۆخێکی سەپێنراو لە کەرکوک هەیە و دۆخێکە بە دڵی دانیشتوانەکەی نییە. یانی زۆر جار پرسیارە کرێت دەوترێت کە خەڵک ڕاپەڕینی کرد بۆی واقعێکی تازە بێتە پێشەوە لە کەرکوک بەڵام واقعێک هاتە پێشەوە لە دوای 16 ئۆکتۆبەری 2017 بەداخەوە کە واقعەکە بە دڵی خەڵکەکەی نییە. ئەم شارە هەر لە دامەزراندنی حکومەتی عێراقیەوە ئەم قۆناغانەی بینیوە، بە دڵنیاییشەوە ئەم قۆناغەیش کۆتایی پێ دێت. خەڵکی ئەم شارە خەڵکێکی قارەمانە، ئەم قۆناغیش تێپەڕێ و ئەگەڕێتەوە سەر دۆخی جارانی لەبەر ئەوەی ئێمە زۆرینەین لەم شارە لەم هەڵبژاردنانەیش دەرکەوت کە کورد زۆرینەیە. کورد ئەبێ ڕێگای دیبلۆماسی و چارەسەری دیبلۆماسی بەکاربێنێ بە تایبەتی لە بەغداوە بتوانێت چارەسەری ئەمە بکە. پەیامی من بۆ هەموو کوردێکە کە واز لە یەکترشکاندن بێنن کورد بوون گرنگە لەم لەم شارەیە شانازیە ئینسان مرۆڤ لێرە لەم شارەیە بتوانێت ناسنامەی خۆی بپارێزێ. تۆ ڕاپەڕینی نەوەتویەکت لە بیرە؟ بەڵێ. چی بوو؟ ئەو ڕۆژە چیت بیرە خاتەوە؟ وەڵا بیدایەکەی ناخۆش بوو بەس نیایەکەی خۆش بوو. چۆن؟ بیدایەکەی لەم کەرکووکە ئەوەی کورد بۆیان کرد و یان کوشت یانی بێ بێ مەحکەمە بێ مەحکەمە زۆریان برد یانی بیدایەکەی زۆر ناخۆش بوو بەس نیهایەتەکەی خۆش خۆش دوای 31 ساڵ لە ڕاپەڕین مەسەلەن چیت هەیە لە واقع؟ بۆ لایەنی چیەوە؟ یانی دوای 31 ساڵ کە ڕاپەڕین ئەنجام دراوە دۆخی کەرکوک ئێستا چۆنە؟ وەڵا گەر وا بێ خۆشە بەس ئەگەر خراپتر نەبێ بەڵێ ئەگەر هەواکە بیگۆڕێ خراپتر دەبێ. واقعی کەرکوک تەبعەن ئێمە بەدڵمان نییە لەو زۆر بەدڵمان نییە چکە خۆی ئەو دوو حیزبەی خۆمان کە تێک ئاڵان دەی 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 محافزێکیان دانەنا بۆ کەرکوک کە دایانەنا ئیستا کابرای عەرەبە کابرا عەرەبیش لەگەڵ برایەتی تورکمانە دۆست بوونە حزبی پارتیش نەماوە لێرە ئەمەی کەس وەکو کوڕە کومی لەو نازانم چی ڕێ بر لەگەڵ بوو خۆی شتێک نییە هیچ دەسەڵاتی هیچمان نییە لەم کەرکوک کورد هیچ دەسەڵاتێکی نییە باوەڕ ناکەم. لە دوای ساڵی 2003 کورد توانی جارێکی دیکە بگەڕێتەوە بۆ کەرکوک بە پاڵپشتی جەماوەری ڕاپەڕیوی ئەو پارێزگایە، بەڵام لە شانزەی ئۆکتۆبەری 2017 جارێکی دیکە بە هۆی خیانەتی گروپێکی سیاسی شارەکەیان ڕادەستی حەشدی شەعبی و. هێزەکانی عێراق کرد، نیوەی کورد و خاکی کوردستانیان لەدەستدا. ئێستا و دوای 31 ساڵ، ئایا کورد چی بکات لە کەرکوک دەتوانێت کە بەرەیەکی کوردستانی یەکگرتووی هەبێت بۆ ئەوەی کە کەرکوک بەدەست بهێنێتەوە یان ئەو دۆخەی کە ئێستا هەیە هەر بەردەوام دەبێت؟